سڵاوتان لێبێ ئازیزەکانی هاوڕێم، چۆنن؟ بە هیوام کە زۆر زۆر باش بن. من زۆر باشم لەبەرەوەی کە لە بەرنامەیەکی تری گەشت و زانیاری گەڕاومەتەوە بۆ لای ئێوەی ئازیز. جا ئەمڕۆ لە بەرنامەی ئەمڕۆمانە هاتووین بۆ وەرزشی بالا، کە ئەمڕۆ لە گەشتەکەمانە باسی وەرزشی بالا ئەکەین، باسی سوودەکانی ئەکەین و کۆمەڵێک زانیاری زۆر باش وەرەگرین و کۆمەڵێک هاوڕێی نوێم ئەناسم. جا پێم خۆشە لە گشتەکەی ئەمڕۆمانە لەگەڵمانا بن. با بڕۆین بۆ لایان. جا هاوڕێ جوانەکانم، ئێستا لە نزیکەوە گفتوگۆکەین لەگەڵ مامۆستایەکی زۆر ئەزیز. سڵاو لێبێ. سڵاو لە بەڕێزتان، بەخێرهاتنتان ئەکەین. زۆر سپاس، خۆ بناسێنیت؟ دکتۆر عەلی، دکتۆرا لە پەروەردەی وەرزش و یاریزانی هەڵبژاردەی عێراق بۆ ماوەی 18 ساڵ. خۆشحاڵین. سپاس. کەواتە تۆ تەمەنێکی زۆر لە وەرزشا بەڕێو کردووە. بەڵێ. پێم خۆشە باسێکی ئەم وەرزشەمان بۆ بکەیت. سپاس. پێشەکی بەخێرهاتنی بەرنامە جوانەکەی بەڕێزتان ئەکەم. زۆر سپاس. پێشەکی ئەم فێرگەی یاخود بە شێوازی ئەکادیمیا ساڵی پار بیرۆکەکە باسمان لێکرد و دروستمان کرد، بەڵام ساڵی پار زۆر تۆزێک بە شێوازێکی بەرفراوانتر بوو، زیاتر ڕۆشتە ژمارەی فێرخوازان ڕۆشتە تقریبا 250 کەس، نەمانتوانی کۆنترۆڵی بکەین، تەمەنەکان زۆر بەرفراوان بوو. وردە وردە توانیمان کە کۆی کەینەوە بە شێوازێکی زانستی و ئەکادیمی تر ئیش لە ئەم یاریە بکەین کە یاری بالەیە، کە بۆ ماوەی 20 ساڵە یانەی پێشمەرگە یەکێکە لەو یانانەی کە ڕکابەرە لە ئاستی عێراق لە یاری کوڕانە، هەروەها یانەی ئەفرۆدیت لە شاری سلێمانی هەر هەمان لە کچانە پاڵەوانی عێراقە. بتوانین ئەم یارییە چۆن بمێنێتەوە بە زیندوویی لە شاری سلێمانی و لە کوردستانە، بتوانین نمونەیەکی باش جێ بهێڵین بۆ نەوەکانی دوای خۆمان. زۆر خۆشحاڵم. پێم خۆشە کە بەو شێوازە جوانە گرنگی ئەیەم بەم وەرزشانە بۆ مناڵان و بۆ تەمەنە جیاوازەکان، چونکە لێرە تەمەنی جیاواز ئەبینم، کۆمەڵێک هاوڕێی زۆر زۆرم ئەبینم کە بەشدارییان کردووە. جا پێم خۆشە سەرەتا پرسیار لەوەوە دەست پێ بکەم، ئەم وەرزشە لە چییەوە هاتووە؟ مێژووەکەی ئەگەڕێتەوە بۆ کەی؟ یاری بالە یەکێ لەو یاریانەیە کە یاریی ئۆڵۆمپیە لە زیاتر لە سەدەیەکە لە یاریەکانی ئۆڵۆمپیادە، ساڵی 1992 لە وڵاتی ئەمریکا لە ناو با بڵێی جەیشی ئەمریکیەوە سەری هەڵداوە، دوای ئەوە گواستراوەتەوە بۆ ئەوروپا، دوای ئەوە بۆ چین و ژاپۆن و دوای ئەوە هاتۆتە وڵاتانی عەرەبی کە لە ساڵی 50کانە بووە. ئەم یاریە یەکێ لەو یاریانەیە کە ناوەکەی بە خوێری بە عەرەبی پێڵێن كرة الطائرة، یانی تۆپەکە بە هەواوەیە نابێ بەر عەرز بکەوێ. یەکێک لە سیفاتەکان یاخود گرنگی ئەم یاریەیە کە هەموو کەسێ ڕووی تێ ناکات، چونکە پێوترێ یاریەکی ناسکە، بەرکەوتنی تیا نییە. ئەم یاریە ئەتوانم بڵێم ڕێژەی پێکانی لە یاریەکانی تر کەمترە، لەوەی ئەم تۆڕە نێوان هەردوو یاریگاکە جیاکاتەوە، بەرکەوتنەکان ئەمێنێتەوە خۆت لەگەڵ تۆپ و لەگەڵ ئەو عەرزەی کە لەسەر یاریەکەی. یەکێک لەو یاریانەیە کە کێشێکی یەکجاری هەیە لە سەیرکردنی، کە من خۆم بۆ ماوەیەوە 24 ساڵ ئەم یاریە ئەکەم، کە ئەچمە سەرەوە سەیری ئەکەم چێژ زیاتر بینم تاوەکو خۆم لە یاریگاکەیا بم. یەکێ لەو یاریانەیە کە ئێستا لە عێراق ئەتوانم بڵێم یاری دووەمە یان سێیەمە لە دوای تۆپی پێ، گرنگیەکی زیادی پێدراوە، بەڵام نایشارینەوە کە ئەم یاریە لە عێراق دواکەوتووە، بە شێوازی سیستەم دواکەوتووە، یانی وڵاتانی تر پێشەکەون ئەم وڵاتە. بیرۆکەی ئێمەش کە لەگەڵ هاوڕێیەکی بەڕێزمان کە چەند جارێ سەردانی وڵاتی ئێرانمان کرد، چونکە ئەوان یەکێکن لەو وڵاتانەی کە ئاستێکی باشیان هەیە، کە بتوانین چۆن ئەو بیرۆکانەی ئەوان بگوازینەوە بۆ کوردستان و بتوانین شێوازی یاریکردنەکە بگۆڕین بە شێوازێکی سیستێماتیکی لەگەڵ ئەوەیا زانستی بێت لەم تەمەنانەوە کە ئێستا تەمەنەکان وەکو بەڕێزت وتت تەمەنەکان جیاوازە، ئێمە تەمەنمان دیاری کردوە تا 15 ساڵ، بۆ کچانیش بۆ تا 14 ساڵ، بەڵام تیایا هەیە حەزێکی زۆری هەیە بۆ یاریەکە، 16 ساڵە ناتوانین دەستی بەین و ناتوانین دڵی بشکێنین. تا 16 ساڵ و پێم وابێ یەک دوو 17 ساڵیشی تایە، بەڵام بە دڵنیایی ئاستیان تۆزێک باشترە، بۆیە ئەمانە توانم بڵێم سەرەکیە لە سفرەوە دەستمان پێ کردووە لەگەڵیانە. ئێستا کە ئەم جوڵانەی ئێوە ئەیبینن لێرە بەروبووی کەمتر لە مانگێکە. لە مانگێک؟ بەڵێ کەمتر لە مانگێکە، مانگ و نیوێکە. زۆر بە گوڕوتین و پڕ چێژەوە یارییەکەن. حەزێک هەیە لەلایەنە لە وەرزشە حەزێک کە دروست ئەبێ کەسێک بە نموونە سەیرەکەی کە ئەگاتە ئاستێکی شوێنێکە ئەوە گەنج سەیری ئەکا یاخود ئەو مناڵانە کەواتە ئامانجێکیان هەیە هەموویان. ئامانجێکیان هەیە بگەنە تیانا هەیە لە ئێستاوە پرسیارەکە من کەی ئەبم بە یاریزانی یانەی پێشمەرگە یا من کەی ئەبم بە ئاستی تۆ بتوانم لە هەڵبژاردە بڕۆم لە. ئەی مامۆستا ئێوە یارمەتیان ئەیەن یاخود هانیان ئەیەن لەگەڵ ئەو حەزەی کە خۆیان هەیانە بۆ ئەم یارییە؟ بەڕاستی من زۆر زۆر لە کاتی خۆم تەرخان ئەکەم زۆر لە کاتی خۆم ئەگرمەوە بتوانم هاوکاری ئەم گەنجانە بم یاخود ئەم فێرخوازانە بم کە لەم تەمەنە مناڵیە حەزیان لەم یاریە و حەز ئەکەن فێر بن و چاو لە ئێمە بکەن و بێنە ئاستێکی تر. بە دڵنیایەوە لە هەر شوێنێکا بم کاتی خۆمیان بۆ ئەگرمەوە بۆ ئەوەی بتوانم ئەگەر هیچ نەبێت چواریان فێرکەین و بچنە ئاستی هەڵبژاردەی عێراق بۆ ئێمە دەستکەوتێکە و بۆ شارەکە دەستکەوتێکە. منیش زۆر زۆرم پێ خۆشە. جا هەر وەکو مامۆستا باسی کرد کە ئەم یارییە چێژێکی زۆر زۆری هەیە. خۆمان کاتێک بە خێزانی کۆ بینەوە یەکێک لەو یاریانەی کە ئەیکەین لە سەیرانکردن وەرزشی بالەیە. جا پێم خۆشە ئێوەش بینەری ئەم بەرنامەیە بن بۆ ئەوەی کە کۆمەڵێک زانیاری وەربگرن و هەروا یاساکانی ئەم یارییە بزانن بۆ ئەوەی کە لە کاتی سەیرانکردنا بە خێزانی یاریتان کرد بزانن کە یاساکانی چیە. جا پێم خۆشە بڕۆینە پێشەوە مامۆستا گیان. ئەمانە لێرە ڕاهێنانەکەن، ڕاهێنانەکە واتە خۆیان گەرمەکەن بۆ ئەوەی کە ئامادە بن بۆ یاریکردن. بەڵێ بۆ ئەو جوڵانەی کە ئەنجامی ئەدەن، چونکە ئێمە لە یاریە پێشەوە گەرمکردن هەیە، گەرمکردن کاتێکی دیاریکراوی هەیە بۆ ئەم تەمەنە هەڵبەتە کاتێکی دیاریکراوتری هەیە کەمترە بە تایبەتی جەوەکەش گەرمە، بۆ ئەوەی ئامادە بن بۆ ئەو جوڵانەی کە ئەنجامی ئەدەن تووشی پێکان نەبن. بتوانن بەردەوام بن لە تەمرینەکە. پێم خۆشە بچینە پێشتر ببورە. ڕاهێنانەکانمان ئێمە دابەش ئەبێتە سەر کۆمەڵێک ئەوەیە کە بە شێوازێکی زانستی ڕاهێنانی جەستەیی ئارامەیی هەیە. سەرەتا ئەمان ئێمە جەستەیەکە زۆر کەم گرنگی پێ ئەدەین چونکە تەمەنێکی مناڵیان هەیە پڕ جوڵەن خۆیان چالاکییەکی زۆریان هەیە ئێستا مەکتەب نییە ڕەنگە لە کاتی مەکتەبا ئەو وزەیە لە مەکتەب سەرف بکەن لە دوای لە ناو مەکتەبا لە یاریگاکانا بجوڵێنەوانە ئێستا ئەو وزەیە پێم وابێ لە ماڵەوە ناتوانن وزەیەکی زیادیان هەیە ئەتوانین ئێمە جەستەیەکە کەمتر گرنگی پێ بدەین وەکو بینیتان ئێمە ئێستا تەقریبەن بڵێم 10 دەقە یا چارەکێک گرنگیمان بە لایەنی جەستەیی دا بێینەوە سەر لایەنە کارامەیەکان کە ئەساسی یاریکردنەکەی ئێمە لە یاری بالەیە. کە تەرکیزیشیان زۆر بێ وانیە مامۆستا؟ یاری بالە یەکێک لەو یاریانەیە کە ئەبێ تەرکیزت سەروەی 90% بێ بۆی بتوانی یاریزانێکی باشی. کەواتە سوودەکانیمان بۆ باس کە. سوودەکانی یاریزانی بالە بەردەوام یاریزانێکی بەهۆشە. بەڵێ. لەبەرئەوەی خێرایی تۆپ ئەگاتە 150 کیلۆمەتر لە کاتژمێرێکا، خێرایەکی زۆری هەیە لە کاتی یارییە، ڕەنگە هەڵبەتە من لەسەر ئاستی نێودەوڵەتی ئەڵێم، بەڵام لە عێراقیش ئەگاتە 120 وانە، یانی خێرایەکی زۆری بۆیە خێرا پێویست هەموو یاریزانێک پێویستی بە خێرایی کاردانەوە هەیە لە یاریگایە، خێرایی بڕیاردانی هەیە لە جوڵەکانیانە، چونکە ئێمە شەش کارامەمان هەیە، هەر شەش کارامەکە خۆت لەگەڵ خۆت ئەنجامی دەی لەگەڵ تۆپێکا، یانی کەست نییە لە دەور. بۆیە پێویستت بە یەکەم لایەنی جەستەیی خێراییە کە بتوانی زوو بڕیار بدەیت، ئێستا هەموو وڵاتان لایەنی جەستەیی و کارامەییان وەکو یەکە، ئەوەی ئەمێنێتەوە کە سێگۆشەی جەستەیی لەگەڵ کارامەییە لاکەی تری لە سێگۆشەکە کە لایەنی بیر و هۆش و تەرکیزکردنە لەناو یاریگایە، بۆیە یەکێ لەو یاریانەیە کە یاریزان بەهۆشە بێت و ئەتوانێت خێرایی بڕیاردانی. دەست خۆش بێت. منداڵانی لێیە پێم خۆشە قسەیان لەگەڵ بکەم. چۆنی؟ باشیت؟ ناوت چییە؟ محەمەد. محەمەد، محەمەد جلوبەرگەکانیشت زۆر جوانن، ڕەسمی ئاڵای کوردستانیشی پێوەیە. تۆ ڕۆژانە کە یەی بۆ ئێرە خۆتە گۆڕیت؟ بەڵێ. پێویستە کە جلوبەرگی تایبەتی ئێرە لەبەر کەی وایە؟ وایە. ئەزانی بۆچی؟ بۆچی؟ تۆ پێم بڵێ بزانم ئەزانی بۆچی؟ وەڵا لەبەرئەوەی. بۆی ئەوەی کە. فێری بالۆش. ڕاستە، بۆ ئەوەی کە ئاسوودەش بی لە کاتی ڕاهێنانا، بۆ ئەوەی کە بتوانی بە باشی جووڵەکان ئەنجام بەیت. بەڵێ. ڕاستە؟ بەڵێ. ئەی دڵت خۆشە کە لێرە بەشداریت کردووە؟ ئەرێ وەڵا دڵم خۆشە. ئەی چۆنی لەگەڵ وەرزشی بالە؟ وەڵا عەیبم نییە. باشی؟ باشم وەڵا. زۆر باشە بەردەوام بە باش؟ باش. تۆ ناوت چییە؟ محەمەد. محەمەد، محەمەد لە پۆلی چەنی؟ پۆلی حەوت. پۆلی حەوت سەرکەوتوو بی محەمەد. چۆن بوو لە پشووی هاوینی ئەمساڵا بڕیاریا بێی بۆ ئێرە؟ پێت خۆش بوو کە بەشداری بکەی لە یەکێک لە وەرزشەکان؟ بەڵێ. ئەی وەرزشی بالە خۆت حەزت لێ بوو یان ماڵەوە هانیان نای کە بێی بۆ ئێرە؟ مامۆستا خۆم حەزم لێ بوو. خۆت حەزت لێ بوو؟ ئەی چۆنی لەگەڵ ئەم وەرزشەیا؟ وەڵا باش. چی فێر بوویت؟ تەمرین و شت، ئەدەب و تەمرین و شت. ئافەرین کەواتە لەگەڵ ڕاهێنانەکانیشا مامۆستا فێری وانەی هەنێک یاساتان پێ ئەڵێ کە بۆ ڕۆژانەتان ئەتوانن بەکاری بێنن وایە؟ کاتە بەردەوام بە باشە؟ چۆنی؟ باشتم. ناو چییە؟ دادیار. دادیار تۆ چەند ساڵە بەشداریت کردووە؟ من نزیکەی هەشت مانگە بێت هێشتا ساڵێ نابێت بەشداری بالەم کردووە. ئەی ئێستا چۆنی بووی بە یاریزانێکی زۆر باشی ئەم وەرزشە؟ وەڵا ئیشەڵا بم بە یاریزانێکی باش لە داهاتووی زۆر نزیکە. پێت خۆشە لە داهاتووە هەر بەردەوام بیت و ببی بە پاڵەوانێکی زۆر دیار؟ بەڵێ بەڵێ چونکە ڕاستەکەی وەرزش تەنها ئەوە نییە چالاکیی جەستەیی بێت بەڵکو چالاکیی ڕۆحیشە لە هەمان کاتدا و وەرزش بەڕاستی لە وڵاتی ئێمەیا تۆزێ کەمێک دواکەوتووە بۆیە ئێمە ئەگەر وەکو خۆمان بیر بکەینەوە پێویستە زیاتر ئەم وەرزشە بە تایبەتی بالە لە کوردستاندا پێویستە زۆر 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 بەڕێوە بەرین یانی زۆر پێشکەوتنی پێوە بەرین. زۆر ڕاستە ئێستا زۆربەی دایک و باوکان بینەری ئەم بەرنامەیان و پێم خۆشە لە ڕێگەی بەرنامەی گەشت و زانیاریەوە زانیاری بین بە دایک و باوکان بۆ ئەوەی کە مناڵەکانیان بێنن بۆ وەرزش تۆ تا چەنێک پێت باشە کە مناڵان بێن بەشداری بکەن لەم خولانەیە؟ بەڕای من وەرزش تا یعنی پارچەیەکە یاخود بەشێکە لە ژیانی هەموو کۆمەڵگایەک چونکە ڕاستەکەی وەرزش نەبێت هیچ ئارامیی دەروونی نامێنێت چونکە من ڕاستی وەکو خۆدی خۆم یەم یەکەم جار وەکو حەز هاتم بەڵام وەکو چالاکی ڕۆحی هاتم وتم لێرە یەم تۆزێ خۆم خاڵی ئەکەمەوە بەڵام دوایە بۆم دەرکەوت کە وەرزش تەنها ئەوە نییە چالاکی ڕۆحی و چالاکی جەستەی و تەنها ئەو شتانە نییە بەڵکو خۆشبینینە و یاریکردنە و بردنەوەیە و دۆڕاندنە و کۆمەڵێک شتی ترە کە بەڕاستی ئەمانە چێژ بە وەرزشە بەخشن بەڵێ. زۆر ڕاستە کەواتە لەگەڵ وەرزشەکەیا کۆمەڵێک زانیاری زۆر باش وەرەگرن و بەم تۆپە یاریەکەیت؟ بەڵێ. ئێستا یاری چیتان هەیە؟ ڕاهێنانتان هەیە؟ بەڵێ ڕاهێنانمان هەیە. کەواتە بەردەوام بە باشە؟ زۆر باشە. چۆنی؟ ناوت چییە؟ لاوەند. لاوەند، لاوەند تۆ ماوەی چەند ساڵە لێرە بەشداریت کردووە؟ ئەمە دوو ساڵە بێجگە لێرە لەگەڵ مدەڕیبەکەم یەکەمجار لە نادی پەیام یاریمانە کرد. بەڵێ. ئیتر واز هێنا ئەو فێرگەیەکی دانا بەشداریمان کرد و ئیتر پێشتر لە وەرزشی چیا بەشداریت کردووە بەدەر لە بالە؟ تۆپی پێ. تۆپی پێ. ئەی جیاوازی هەیە تۆپی پێ و بالە؟ زۆر جیاوازی هەیە ئەم دەست و ئەو قاچ. بالە چێژبەخشترە تا تۆپی پێ. بۆچی؟ بۆ دەرکەوتن، بۆ ناوبانگ، بۆ ڕێز و ئیحترام بۆ شەخسیات. کەواتە پێت خۆشە بەناوبانگ بی؟ وەڵا کی پێ خۆش نییە. زۆر باشە کەواتە بۆ ئەوەی کە ببی بە یاریزانێکی زۆر بەناوبانگ و دیار پێویستە کە زۆر زۆر بە باشی هەوڵ بیت و وەرزش کەیت. بەڵێ بەڵێ. بەردەوام بە. لە ماڵیشەوە ڕاهێنانەکەی؟ بەڵێ بەڵێ لە ماڵ تۆپمان نییە تۆپیان پێ داوین شاخیسیان پێ داوین لە ماڵیش بەردەوامین دەبین. هەر بژی ئیشەڵا چەند ساڵێکی کە یەمەوە بۆ لاتان و تۆش بووی بە یاریزانێکی بەناوبانگ. چۆنی؟ باش. ناوت چییە؟ محەمەد. محەمەد. محەمەد وەرە لامەوە. با بێمە بەینتان. ئەم جلوبەرگەتان زۆر جوانە و بۆچی پەمەیین؟ جیاتان کردۆتەوە گروپەکانتان؟ وەڵایی درێسی زۆرمان نیبوو. باشە محەمەد تۆ ماوەی چەندێکە لێرە بەشداری وەڵا هەر هەشت مانگە. هەر هەشت مانە؟ ئەی ماوەی ئەم هەشت مانگە بە بەردەوامی هەموو ڕۆژێک یەی بۆ ئێرە؟ بەڵێ. لە بامۆک یەین پێشتر. باشە کەواتە هەموو ڕۆژێک چالاکیەکەن ڕاهێنانەکەن؟ بەڵێ. ئەی ماندوو نابی؟ نا وەڵا خۆشە. ڕۆژی وا هەیە بڵێی تەواو ماندوو بم واز ئێنم بەس دوای ئەوەی نابێ واز بێنم؟ هەتا بتوانم ئەڕۆم. کەواتە هەتا بتوانی بەردەوام ئەبی. ئەرێ وەڵا. ئافەرم پێم خۆشە. چۆنن؟ باشی. ناوتان چییە؟ ئالان. ئالان، ئالان وەرە ئێرە. تۆش وەرە لامەوە. تۆش وەرە لای منەوە. زۆر باشە. تۆ ناوت چیە؟ محەمەد. محەمەد، محەمەد و ئالان. چەند ساڵی تۆ؟ من بەرەو 14 ئەچم. ئەی تۆ؟ منیش بەرەو 14 ئەچم. زۆر باشە تەمەن درێژ بن. باشە پێم بڵێن ئێوە هەستان چۆنە کاتێک وەرزشی بالاکەن؟ زۆر خۆشە. ئەی تۆ؟ زۆر خۆشە. باشە پێم بڵێن چێژی لێ وەرەگرن؟ بەڵێ. ئەی لەگەڵ تەرکیزا چۆنن؟ چونکە وەرزشی بالا یەکێکە لەو وەرزشانەی کە بۆ تەرکیزکردن ئەبێ تەرکیزت زۆر باش بێ وانییە؟ بەڵێ. ئەی تۆ لە ماڵەوە ڕاهێنانەکەی؟ ئەرەڵا. زۆر باشە کەواتە ئیسە بڕۆن ڕاهێنانەکانتان بکەن منیش یەمەوە بۆ لاتان باشە؟ هەروەک بینن ئەم هاوڕێ جوانانەم گرنگی زۆریان بە وەرزش کردن بۆیە پێم خۆشە دایک و باوکانی ئازیزیش مناڵەکانیان بێنن بۆ ئەم خولانە و بەشداری بکەن لە خولەکان بۆ ئەوەی کە کاتەکانیان بە شتی بەسوودەوە بەڕێ بکەن و هەروەها لە ڕووی جەستەییشەوە سوودمەند بن لە وەرزشەکان. با بڕۆینەوە بۆ لای زانیاریەکانمان. ئینجا ئێستا با باسی ئەم ڕاهێنانە بکەین کە لێرە هاوڕێکانم تەمرینی لەسەرەکەن. مامۆستا گیان باسێکی ئەم ڕاهێنانانەمان بۆ بکەیت چی ئەکەن بۆچی بەسوودە؟ بەڵێ پێشووتر باسمان کرد کە شەش کارامە هەیە لە یاری تۆپی بالە، یەکێک لە با بڵێی سەرەکیەکان ئەوەیە کە پێشوازی کردن لە تۆپ با بڵێی پێ پێ پاسدان لە خوارەوە و لە سەرەوە. ئەمە ئەتوانین بڵێین دوو لە کارامە زۆر گرنگەکانە کە سەرەتای یاریکردنە بۆ ئەوانە بۆ ئەوەی بە شێوازێکی ڕاست چۆن قاچ و دەستیان ڕێک ئەکەنەوە، چۆن تۆپەکە بتوانن هەڵبەن. چۆن ئەوە زیاتر وردی لە پاسدانەکە هەبێ بۆ بەرامبەرەکە، بۆ ڕەفیقەکەی یاخود یەکێک لە یاریزانەکان لە یاریگا کە پێی ئەوترێ ئەوەی کە با بڵێ ئامادەکەر، ئەوەی تۆپ ئامادە ئەکا بۆ هێرشکردن کە پێی ئەوترێ ڕافع بە عەرەبی. بەڵێ. لە هەموویان زیاتر ئەبێ تەرکیز کات یاخود گرنگی بەو جۆرە پاسە بدات، چونکە یاری شێوازی یاریکردن و سیستەمی یاریکردن بەدەستی ئەو یاریزانەیە لە ناو یاریگایە. ڕاستە. باشە مامۆستا ئەم یارییە ئەبن بە دوو گروپ هەردوو گروپە و شەش کەسن. وایە. کەواتە یاساکانی چین؟ خۆی یاری بالە پێشووتر 6 بە 6 بووە، ئێستا هەر 6 بە 6 یاریەکە لە یاریگایە، بەڵام یاریزانێک هەیە پێی وترێ یاریزانی ئازاد کە گەر بیبینن لە تەلەڤزیۆن لە یینەکانە کە جلەکەی جیاوازە لە یاریزانەکانی تر، پێی وترێ یاریزانی ئازاد دەتوانێت لە هێڵی دواوە یاری کە. جیاوازەکەی چیە لەگەڵ ئەوانەی تر؟ ئەو بۆی نییە هێرش کات، بۆی نییە یاری serve لێ بکات، بۆی نییە بڕواتە هێڵی پێشەوە کە وەکو ئەیبینن هێڵە هێڵی پێشەوە هێڵی دواوە، بۆی نییە بچێتە هێڵی پێشەوە، زیاتر بۆ جوان ترکردنی یاریەکە یاخود بەهێزکردنی یاریەکە ئەو یاریزانەیان داناوە بۆ ئەوەی ئەو کارامانەی کە ئەو یاریزانانەی کە زیاتر با بڵێین باڵایان بەرزە کۆمەڵێک کارامە لە دەست ئەدەن ناتوانن بە جوانی جێبەجێی کەن وەکو ئەوکانی تر ئەو یاریزانە بەردەوام ئەتوانێ ئەو کاکە مامۆستا ئێوە ئێستا لە ماوەی 9 مانگە تەمرین ئەکەن کەمتر لە ساڵێک سەرەتا بە نەزەڕی پێیان ئەڵێن کە ئەمە ئەم هێڵە بۆ چییە یاساکانی چیە دواتر ئەکەونە سەرەوەی کە ڕاهێنان بکەن وەکو ئەمڕۆ؟ ئەمانە با بڵێی بە لە کاتێک بۆ کاتێک هەڵسەنگاندنێکمان هەیە لە ماوەیەک بۆ ماوەیەکی تر سەرەتا قورسە بۆ ئەو پێی بڵێی ئەو تۆڕەی کە لە نێوان هەردوو یاریگاکەیە بۆ کوڕان 2 مەتر و 43 یە، بۆ کچان 2 مەتر و 34ە، بۆ لە تەمەنی ئەمانە 2 مەتر و 24ە. ئەمە بۆ ئەوان قورسە، بەڵام خۆیان بە کات لە کاتی تەمرینکردنە کە ئەو کارامانە جێبەجێ ئەکەن ڕۆژ لە دوای ڕۆژ ڕاهاتن یاخود پرسیار ئەکەن خۆیان لەلایان دروست ئەبێ. ئەوەی کە گرنگە چونکە لایەنی زانیاریە بۆ ئەومان ڕابێن، چونکە یاریان کرد ئەگەر چ جوڵەیەک بکەن یاخود چ هەڵسوکەوتێک بکەن ئنزاری زەرد وەرەگرن، ئنزاری سوور وەرەگرن. ئەمانە هەمووی ئێمە لە ماوەیەک بۆ ماوەیەک بە data show هەموو یاساکان و هەموو لایەنە باشەکانی ئەم باشە مامۆستا کچ و کوڕ یاساکانی جیاوازە؟ کچ و کوڕ یاسا پێوەرەکانیان جیاوازە، یانی با بڵێی لە بەرزی تۆڕ. بۆ کچاندا بۆ یاسا هەمان یاسا بەکارێنن؟ یاسا بۆ کچان بەکارێ لە بەڵام بەس تۆڕەکە با بڵێی 9 سانتیم کورترە. باشە من پرسیاری ئەوم لا دروست بوو جیاوازی تۆپەکە ئاوا هەڵیبەی لەگەڵ ئاوا هەڵیبەی چییە؟ ئەوە هەر یەکێکیان کارامەیەکە وتمان شەشمان هەیە. بەڵێ. لە خوارەوە زیاتر ئەو تیپی بەرامبەر کە serve یارییەکە تۆ پێشوازی لێ ئەکەی لە خوارەوە تۆپەکە بەرز دەکەیتەوە ئامادەیەکەی بۆ ڕافعەکە یاخود ئەو کەسەی کە تۆپ بەرز کەواتە ئەبێ بە چەند جار هەڵیبەم تۆپەکە بۆ بەشی ئەو دوو؟ سێ بەرکەوتن هەر تیپی سێ بەرکەوتنی بۆ هەیە بەڵام بە مەرجێک هەمان یاریزان دوو جار دووبارەی نەکاتەوە یانی جارێک من جارێک تۆ جارێک من ئەبێت بەڵام من دوو جار لەسەر یەک نابێت لە یەک مەرجا ئەبێت کە یاسا ڕێگەی پێدا ئەگەر لە دیوار کە پێی وترێت دیوار ئەگەر تۆ بەر دەستم بکەوێت لەسەر تۆڕ و بەرز بێتەوە ئەتوانم خۆم جارێکی تر یاری پێ بکەم و لەبەرئەوە حسابی بەرکەوتن بۆ ناکرێت. زۆر باشە دەست خۆش بێ مامۆستا گیان سپاس کە ئەمڕۆ زانیاری زۆرت بە ئێمە بەخشی و بە هیوام ئەوانیش سوودمەند بووبن لێوەی. سپاس بۆ بەڕێزتان سپاس بۆ بەرنامە جوانەکەتان ستافە زۆر سپاس. بەڕێزەکەتان سپاس بۆ کەناڵی کوردستان. زۆر سپاس پێم خۆشە کۆتا قسەی تۆش بۆ دایک و باوکان کە گرنگی بەن بە وەرزش کردن بۆ مناڵەکانیان چی بێت؟ بەڵێ ئێمە بەڕاستی سەرەتا باسمان کرد ئێمە داواکەین لە هەموو دایک و باوکێک پێش ئەوەی ئامانجە تایبەتەکە سەیرکەن سەیری ئامانجە گشتێکە بکە کە ئەو گەنجانە یاخود ئەو مناڵانە هەر لە ئێستاوە لەسەر شێوازێکی وەرزشی یاخود بە تەندروست ڕایان بهێنن و بهێننە ناو یاریگاکانەوە وەرزشەکانەوە نەک هەری لە یاری با لە یاریەکانی ترا بە حەزی دایک و باوکەکە یا بە حەزی مناڵەکە خۆی بۆی دوور بکەوێتەوە لە زۆر شت کە ئێستا لە کۆمەڵگا بووە بە باو بۆ مناڵان و بۆ گەنجەکان لە داهاتوو بتوانین لە ئایندە کۆمەڵگایەکی تەندروست و وەرزشکار و خاوەن بیرۆکەی باش دروست کەین بۆ وڵاتەکەمان و بتوانن بە جوانی بیرکەنەوە و وڵاتەکەمان زیاتر پەرە بسێنێ لە ئاستی وەرزشیەوە. زۆر ڕاستە منیش بە هەمان شێوە بە هیوام کە هەموو مناڵان بتوانن بەشداری کەن لەم خولانەیا و بۆ ئەوەی کە سوودمەند بن. دەست خۆش بێ مامۆستا گیان دووبارە سپاس. ممنون. چۆنن؟ ناوتان چییە؟ وەڵا باشم ئێوە چۆنن؟ وەڵا باشم تۆ ناوت چییە؟ شکار ناجی مەجید. ئەی تۆ؟ فڕات ڕێبوار مستەفا لە وڵی شەهید. خۆشحاڵم چەند ساڵن؟ 16 ساڵ. 15 ساڵ. سەرکەوتوو بن ماوەی چەند ساڵە بەشداریتان کردووە؟ ماوەی حەوت مانگە من بەشداری کردووە. حەوت مانگ بە بەردەوامی؟ بەڵێ. زۆر باشە ئەی تۆ؟ منیش حەوت مانگ بە بەردەوامی بێ دابڕان. زۆر باشە سەرکەوتوو بن. سەلامەت. منیش پێم خۆشە بەشدار بم بەڵام وەکو یاریزانێکی سەرەتا من ئەگەر بێت و بمەوێ بەشداری بکەم پێویستە لەوەوە فێر بم کە ئەبێ تۆپ چۆن بگرم هەنێک یاسا فێر بم ڕاستە؟ باشە ئەبێ ئێوە چیم فێر کەن؟ شێوازی وێستان لە ناو یاریگا سەرپەنجە ژێرۆ serve ئینجا ئیسال و ئینجا کەپس. کەواتە شەش مەهارەت. بەڵێ باشە. خانەک وایە کە بنچینەکەی نەزانی ئەڕوخێ دەبێ بنچینە یاری با لە سەرپەنجە و ژێر بێ ئەوان نەزانی وەکو وایە خانوویەک بێ لەوێ بڕوخێ وایە. ڕاستە کەواتە ئەی چۆن ڕاهێنانەکەن بۆ ئەوەی کە پەنجەکانتان بەهێز بێ؟ ڕاستەکەی تۆپی قورسەیە. شناوەکەین سەرپەنجە زۆرەکەین لەگەڵ دیوار و لەگەڵ ڕەفیقەکانمانا. زۆر باشە کەواتە ئێوە لە ماڵیشەوە ڕاهێنان ئەکەن؟ بەڵێ بەڵێ. پێم خۆشە کە ئەمە واتان لێ ئەکا کە جەستەتان بەهێز بێت و دەست و پەنجەتان بەهێز بێ ئەو کاتە بۆ کاری ڕۆژانەش ئەتوانن سوودی لێ وەربگرن وایە؟ کەواتە با تەمرینێک کەین ئەدی بزانم باشە منیش ئەبێ میگریتەوە؟ باشە بزانم چۆنە چۆن بوو؟ بەڵام من نزمتر هەڵیەم. گرتمەوە خاڵێکم بەنێ. جا من ئێستا سەعاتم لە دەستایە نابێ هیچ شتێک بە دەستەوە بێ بۆی کە دەستەکانت زیانی پێ نەگا ڕاستە؟ زۆر باشە خۆشحاڵ بووم کە بەو شێوازە جوانە ئێوە ڕاهێنانەکەن و زانیاری زۆر باشتان هەیە و بەردەوام بن. چەند ساڵێکی کەش بە هیوام بەردەوام بن بۆ ئەوەی کە بتوانن لە پاڵەوانێتیا بەشداری بکەن. لە ئێستایا بەشداریتان نەکردووە؟ ئیشەڵا لە داهاتووا بەشداری ئەکەن. دەستان خۆش بێت. دەست خۆش سپاس مەمنون. هاوڕێ جوانەکانم بە هیوام کە سوودتان بینی بێ لەم گەشتەمان و کۆمەڵێک زانیاری زۆر باشتان وەرگرتبێ هەروەکو من کە ئەمڕۆ کۆمەڵێک زانیاری زۆر باشم وەرگرت و زۆر خۆشحاڵیش بووم کە هاوڕێکانم لە نزیکەوە بینی و کۆمەڵێک هاوڕێی کەم ناسی. بە هیوام کە ڕۆژێکی خۆشتان بەڕێ کردبێت تا گەشتێکی تر بە خواتان ئەسپێرم و خواتان لەگەڵ.